سەرەتا سپاس. تەبیعی ئەمە حاڵەتێکی نەخوازراوە، نائاساییە، بە تایبەتیش لە بەردەم دادگا و هۆی ئاماژەشت پێ کرد کە پۆلیسیش لە شوێنی ڕووداو نزیک بووە، ئەمە حاڵەتێکی نائاساییە، نەخوازراوە، دەبووە پۆلیسەکان بە شێوەیەکی چالاکتر منەزەمتر ڕووبەڕووی ئەم حاڵەتە و حاڵەتە نەخوازراوە بووبانەوە، لەوەیشە بۆ ئەوانیش نەخوازراو بووبیتن ئەم حاڵەتە، بەڵام خۆی لە خۆیدا دەبووە باشتر و چالاکتر ڕووبەڕووی ببانەوە، لەبەرئەوەی بەڕاستی ئەمە ئەو حاڵەتەی دوێنێ ڕوویدا بۆ جێگای هەڵوەستە لە لای خەڵک، بەڕاستی حاڵەتێک بوو تەنها ڕووداوێکی تەقەکردن نەبوو، حاڵەتێک بوو پێشێلکردنی دادگا و شکاندنی هەیمەنەی دادگاش بوو بەڕاستی. ئاوا یانی لە لای ئێوەش ئێستا دۆخێکی دیکەیە لە نێو دادگا کە دوێنێ تەقەکەرێک لێرکوانە هاتووە چوار فیشەکی بە کەسێک گۆناوە، ئەمە تا چەند مەترسی لەسەر ژیانی ئەوەش دروست دەکاتن؟ تەبیعی ئەمە لە دوێنێوە و حاڵەتی تریش هەبوو، بەڵام حاڵەتی دوێنێ زۆر زۆر جیاوازتر بوو. ئێمە تەنها بە حاڵەتێکی تاقەکردن و بریندارکردن نایبینین، بە حاڵەتێک دەیبینین بەڕاستی بە مەترسی دادەنێین بۆ سەر هەیمەنەی دادگا، بۆ سەر مەسەرەن ئێمەمانان لە دادگاین، بۆ سەر دادوەران، بۆ سەر کارمەندانی دادگا، بۆ سەر ئەوانەی کە دێنە دادگا دەیانوێت ڕاستیەکان بەدەربخەن. هەموو ئەمانە بەڕاستی مەترسی بۆ هەموو ئەوانە دروست بووە. ئەمە ئەگەر بە شێوەیەک بنەبڕ نەکرێ و ڕێگری لەو بابەتە نەکرێتن، بەڕاستی لە داهاتوودا پێمان وایە حاڵەتی تریش ڕوودەداتن. ئەو جارە لە پێش دەرکەی دادگای لەوەیە حاڵەتێک تر ڕووبدا لە کن دەرکەکەی دادگا بێ، لە ناو دادگا بێ. هەموو ئەوانە بەڕاستی لە ئێستادا ئێمە ئەوە نییە بین ڕەخنەکانمان بۆ ئەوەیە، تێبینیەکانمان بۆ ئەوەیە کە ئەو بابەتە لێرەوە قەتعی کەین، ڕێگری لێ بکەین، نەک بەربڵاو بێت و بەرەو بە شێوەیەکی خراپتر و حاڵەتی خراپتری لێ ببینین. دەستت خۆش بێ کاک هێڤی. من پارێزەرێکی دیکەشم لەگەڵ دەبێت، قسە لەگەڵ ئەویش دەکەم. کاک سۆران ئەگەر بیتە ئێرە ئەوەی دوێنێ ڕوویدا بەلای ئێوەی پارێزەر ئاسایی بوو؟ بەڵێ دەستان خۆش. نەخێر نەوەڵا بە هیچ شێوەیەک ئاسایی نییە. ئەوەش دەگەڕێتەوە سەر دیاردەی هەڵگرتنی چەک و چەک بەدەست هەموو کەسەوە، مەسەلەن کە ئەو دیار ئەو حالەتێک کە دونێکە لێرە ڕوویدا ئەو کەسە هاتێ لە دادگا یەکلایی بیتەوە نەک بە شێوازێک لە بەردەم دادگا دادخواست یان سکاڵاکار بێتە دەرەوە کەسێک زۆر بە ئاسایی بێ لە بەردەمی گەورەترین موئەسەسەی وڵات کە دادگایە بێ لە بەردەم ئەوە بتوانێت تەقە بکاتن و هەڵیش بێ. بەڵام دەستخۆشی لە پۆلیسانی دادگا دەکەم کە توانیان لە هەرچەندە مشاجەرە و ڕووبەڕووبوونەوەش ڕوویدا، بەڵام دەستیان خۆشبی هەرکوی بیتانیان لە ماوەی کەمتر لە چەند خولەکێک تۆمەتبار دەستگیر بکەن. بە نموونە تازە بە بینەرانیشم نیشاندا، یانی شوێنەکەی کە ڕووداوەکەی لێ ڕووداوە لەگەڵ شوێنی پۆلیسەکان یانی کەمتر لە 5 مەتری دووریە لە نێوانیان. ینی نەدەتواندرا پێشتر ڕێگری لێ بکرێت بۆ ڕێگری لێ نەکراوە؟ بەڵێ دیارە ئەو کاتە من لە ناو دادگا بووم تەبان دیارە دەمانچەکەی شراوە بوو هاتە نزیکیان و تەقیکانی کرد بەڵام ئەمن لێرکان لە ڕێگەی مایکی کوردسات نیوزەوە داوا لە بەڕێوبەرایەتی پۆلیسی هەولێر دەکەم و داوا لە سەرۆکی دادگاش دەکەم هێزێکی مجەڕەب و منەزەم لێروکانە جێگیر بکرێت لە بۆ ئەو حالەتان لە بەرەوەی حالەتی یەکەم نیە لەم ساڵدا ئەو حالەتێک بوو لە پار ساڵ بە هەمان شێوە تۆزێک لە خواروی دادگە حالەتێکی قەتل هەبوو کە ژن و مێردێک دوای جودابوونەوەیان پیاوەکە ئافرەتەکەی کوشت و لە ساڵی ڕابردوش بە هەمان شێوە تەقە لە دادگا کرا بە هەمان شێوە. گەر وا بێ ژیانی ئێوەش پارێزراو نییە لێرە لە بەردەم دادگا. نەخێر نەوەڵا تا چەک تا چەک ژیانی هیچ یەک لە ئێمە پارێزراو نابی تا تەک تا چەک بەدەست هەموو کەسەکەوە بێ. ئەمە لە ماوەی ڕابردوو وەزارەتی ناوخۆ چەند ڕێنماییەکی دەرکرد و ئەوەی چەکی هەیە بتوانێت ڕەقەمی بکاتن و یان کۆنترۆڵکردنی بازاڕەکانی چەک ئیشی لەسەر کرد، بەڵام نازانم تا ئێستاکە ڕەنگدانەوە و دەنگدانەوەکان و ڕیزۆڵتەکانی بە چێ گەیشتێ تا ئێستا. گەی بەو هیوایە چەک نەمێنێتن و هەمووشمان بە ئاسوودەیی بژین. هێڤی، ئەوەی جێ پیس بووی ئەمە بەشێک بوو لە قسەی پارێزەران کە لە دوێنێوە دۆخێکی نەخوازراو لە نێو پارێزەران دروست بووە. هەرچەندە پێشووتریش هەڕەشەیان لێ دەکرا بە شێوەی جیاواز جیاواز، بەڵام ئەوەی دوێنێ جیاوازتر بووە، چونکە لە بەردەمی پۆلیس بە بەرچاوی پۆلیسەکانی دادگای هەولێر لەبەر ئەوەی بەشێک لە خانەوادەی ئەو کەسەی کە تەقەی لێکراوە دوێنێش باسیان لەوە کرد کە هاواریان کردووە بۆ پۆلیسەکان، بەڵام پۆلیسەکان بەدەمیانەوە نەهاتوون و تا ئەو کاتەی کەسەکە تەقەی کردووە چوار فیشەکی بە کەسەکەی دیکەوە ناوە و برینداری کردووە، هەڵاتووە لە کاتی هەڵاتن توانیویانە دەستگیری بکەن.